بەمەبەستی ئاگاداربوون لە بارودۆخ و پێشکەوتنەکانی سنووری ڕاپەڕین دکتۆر بەرهەم ئەحمەد ساڵح سەردانی شاری ڕانێ کرد و لە دەروازەی شار لەلایەن لێپرسراوانی حیزبی و حکومی و سەربازی و چین و توێژەکانی دەبەری ڕاپەڕینەوە بە گەرمی پێشوازی کراو. لە یەکەم وێستگەی سەردانیدا پرۆژەی مۆنۆمێنتی ڕاپەڕینی بەسەر کردەوە و خۆشحاڵی خۆی نیشاندا بۆ جارێکی دیکە ئامادەبوونی لە نێو ئاپۆڕای خەڵکی تێکۆشەری دەبەرەکەدا. ئەمڕۆ کە هاتووین لەگەڵ مامۆستا حەمیدی سەرپەرشتیاری نوێی ئیدارەی ڕاپەڕین هاتووین بۆ ئەوەی بڵێین ئەو گفتانەی بە خەڵکیان ناوچێماندا هەر نەبێ بەشێکی گرنگیان هاتوونەتە بواری جێبەجێکردنەوە بە ئیدارەکردنی ڕانیە و هەنگاونان بۆ بە پارێزگاکردنی ناوچەی ڕاپەڕین و زیاتر خزمەتکردن و ئاوادانکردنەوەی بە ئەرکی سەرشانی هەمومانی ئەزانین. زانکۆی ڕاپەڕین و کۆمەڵێک پرۆژەی تری ئاوەدانی هەنگاون بۆ زیاتر خزمەتکردنی ئەم ناوچەیە. بەڵام دەڵێم لێرەشەوە ئەی خوشک و برایان، ئەی جەماوەری بە شەرەفی ڕاپەڕین، ئەم ناوچەیە زیاتر پێویستی بە خزمەتکردن هەیە و دڵنیام لەوەی ئەو هەڤاڵانەی کە دێن لە دوای من شەرەفی سەرۆکایەتی حکوومەتی هەرێمی کوردستانیان پێدەست کردێ، ئەرکی خزمەتکردنی ئەم وڵاتەیان پێدەست کردێ، درێگیتان لێ ناکەم. چۆن پشتیوان و هاوکاری من و هەڤاڵەکانم بوون، دڵنیام بە هەمان هیممەت هاوکار و پشتیوانی کاک نێچیروان و کاک عیماد ئەحمەد دەبن بۆ ئەوەی کابینەی نوێژ بتوانێ ئەرکی سەرشانی خۆی بۆ خزمەتکردنی ئەم ناوچەیە دابین بکا. دواتر دکتۆر بەرهەم سەردانی پرۆژەی کەمپی زانکۆی ڕاپەڕینی کرد و پاش بەسەرکردنەوەی بەشەکانی ئەو کەمپە هیوای خواست کە لە ساڵی داهاتوودا بە تەواوی بکەوێتە خزمەتی خوێندکاران و زانکۆوە. لە وێستگەیەکی دیکەی سەردانەکەیدا سەردانی پرۆژەی بینای بەڕێوەبەرێتی پەروەردەی ڕانیە کرد و دواتریش لە قایمخامیەتی قەزای ڕانیە هاوڕێ لەگەڵ سەرپەرشتیاری ئیدارەی ڕاپەڕین و هەردوو قایمخامی ڕانیە و پشدەر و ژمارەیەک لە ئەندامانی پەرلەمانی کوردستان لە سنوورەکە لەگەڵ لێپرسراوانی ئیداری هەردوو سنووری ڕانیە و پشدەر کۆبووەوە و وێڕای دەربڕینی خۆشحاڵی خۆی بە گەشەی سنوورەکە هیوای خواست کە بۆ زیاتر و باشتر ڕاپەڕاندنی کارەکانی ئیدارەی ڕاپەڕین هەمولایەک هاوکاری تەواوی سەرپەرشتیاری ئیدارەی ڕاپەڕین بن. بە ئیدارەبوونی ڕانیە و قەڵاتزێت دەبەری ڕاپەڕین من خۆم پێم وایە دەستکەوتێکی گرنگە پێگەی ئەم ناوچەیە چ لە ڕووی ئیداریەوە چ لە ڕووی سیاسیەوە بەهێزتر دەکات و دەرفەتی خزمەتکردن و بەدەنگەوە چوونی داخوازیەکانی خەڵک زیاتر دەکات. کاک حەمید ئەوە دەست بەکار بووە کە سەرپەرشتیاری نوێی ئەم ناوچەیە ئیدارەی ئەم ناوچەیە دڵنیام لەوەی ئێوە هەموو هاوکاریەکن هەموو پشتیوانیەکن ئەمە هەنگاوێکی گرنگە بۆ ئەوەی بە پارێزگاربوونی ئەم ناوچانە ئەوە کە لە ڕووی دەستوریەوە شروط و پێویستیەکانی دابین بوو بتوانین ئەو کارە جێبەجێ بکەین. سەرباری ئەوەش دەڵێم ئێمە لە ماوەی ڕابردوودا کارێکی جددیمان کردووە بۆ ئەوەی دەسەڵاتەکان دابەزێنینە خوارەوە لە هەولێرەوە بچێتەوە پارێزگاکان لە پارێزگاکانیشەوە بچێتە ناوچەکانی تر بۆی هاوڵاتی دووچاری زەحمەت و ناڕەحەتی هات و چۆ و ئیش و کاری بیرۆکراتیەت نەبێت. هەر لەو ڕوانگەیەوە من بە دڵنیایەوە بێتان ئەڵێم کۆمەڵێک لەو دەوائر و پێویستیانەی کە پێ دەبێت لە دەبەری نوێی ڕاپەڕین لە ئیدارەی نوێی ڕاپەڕین دابمەزرێ من لەگەڵ مامۆستا حەمیدا قسەمان کردووە کە زوو دەست و بردی لێ بکا هیمەتی بۆ بکا و بە سەلاحەتی پێویستەوە کارەکانی خۆی بکا. دکتۆر بەرهەم لە بەشێکی دیکەی سەردانەکانیدا بۆ سنووری ڕاپەڕین لەگەڵ وەفدی یاوەری لە سنوورەکە کە پێکهاتبوون لە لێپرسراوانی حیزبی و حکومی و سەربازی سەردانی ژمارەیەک لە بنەماڵەی شەهید و کەسایەتی کرد لە ناحیەی سەرکەوکان و هەردوو گوندی کەڕەک و دارەبەن و خەبات و تێکۆشان و قوربانیدانی خەڵکی سنوورەکە و ئەو بنەماڵە تێکۆشەرانەی بەرز نرخاند. سادی محەممەد، کەناڵی ڕاپەڕین، ڕانیە.